لە قەزای عەربەتە منداڵێک تووشی نەخۆشیەکی دەگمەن بووە، جا من سەبارەت بە ئەو منداڵە کە تووشی ئەو نەخۆشی دەگمەنە بووە هاتوومەتە قەزای ناحیەی عەربەت و پاشان هاتوومەتە لای باوکی بزانم هەم نەخۆشەکەی چییە و بزانم بارینی تەمەن 8 ساڵ کە تووشی ئەم نەخۆشی دەگمەنە بووە چییە. کاک سەڵاح سڵاو لێبێت، پێم بڵێ بارینی تەمەن 8 ساڵ نەخۆشیەکەی چیەتی و ئێوە داواکاری ئێوە چییە؟ دەستخۆشی لە جەنابتان ئەکەم. بارین نەخۆشی ئێسکی شوشەیی هەیە، تەمەنەکەی 8 ساڵی تێپەڕانووە. ئەمە دووهەم نەخۆشمە کە من تووشی ئەم نەخۆشی بووە. نەخۆشێکی تر لە دوای 8 ساڵەوە هەر گیانی دەزاوە. داواکاری منیش بەڕاستی لە توانای ئێمە نەما. ئێستا هەموو داواکارەکەی ئێمە هاتووەتە سەر ئەوەی کە لە دەرگای یەک بە یەک خێرخوازان و دۆستان و ئەوەی کە لە توانایە هەیە سەرمایەدارەکان و حکومەت بەڕاستی بە دەرەجە یەک حکومەت، چونکە داهاتەکەی زۆرەوێ بەڕاستی. ئێوە ئەڵێن بارین وەکۆڵەی منداڵی شوشەیی، بۆچی وای پێڵێن؟ نەخۆشەکەی چییە؟ منداڵی شوشەیی بەڕاستی خۆی ناوەکەی خۆی ون ناکات، لەبەر ئەوەی کە من بەڕاستی ئێستا ئەو کچە بە بچووکترین حەرەکە ئێسکەکانی لە هەر لایەکی لەشیەوە بێت دەشکێت بە بچووکترین جوڵەیەکی ئاسایی. بۆیە بە حەقیقەت ئەم خۆی نەخۆشەکە هەر ناوی شوشەیە، بە ئینگلیزی پێڵێن osteogenesis imperfecta. جا ئێستا بە زەختی هەموو گیانی کە شیشی تایە بارین بە زەختی ئەو شیشانە ئەتوانێ هەڵس و کەوت کات، ئەگینا لە ڕۆژێکا جاری وا هەبوو 4 جار 5 جار شکاوە، عەمەلیاتی گەورەی بۆ کراوە. تا ئێستا هەر یەک دکتۆر ئیسماعیل بەس تەنها ئەو 8 جار عەمەلیاتی کردووە، جگە لە عەمەلیاتەکانی دەرەوەی خەسەخانەی شار و ئەمانە. تاوەکو ئێستا هیچ لایەنێک هاتۆتە سەر خەت یاومە یەکەم جارە ئێوە یان بردووتانە بۆ دەرەوەی وڵات، هیچ پزیشکێکی دەرەوە بینیوێتی؟ وەڵاهی دکتۆرەکانی ناو هەرێم هەمووی بینیوێتی. بەڕاستی لە دەرگای چشمەتە ئەستەنبوڵ خۆم بردم لەوێ، بەڵام لە ئەستەنبوڵ لە ناو تارەکە لە بە ئەسمان و هەر ئێسکەکەی شکا، ماوەیەکی زۆر لێ مامۆ تا ئێسکەکەی دیسانەوە چاک بووەوە. بەڵام بەڕاستی من لە ئەستەنبوڵ تۆزێ نائومێد بووم، وەکو پێویست نەیانتوانی وتیان ئەم چارەسەرە لای ئێمە نییە. لەبەر ئەوە ئەگەر تەنها ڕێگە من کە هاتبێتە سەر خەت ئەڵمانیا، ئەویش بەڕاستی لە ڕێگەی دۆستێکی خۆتەناساییەوە، چونکە لای دکتۆرەکە و وەڵامی تاویانێتێ کە لەوێ چارەسەری هەیە. تێچوەکەی چەنی تێچێ؟ بخوایە تێچوەکە جا ئێمە من بام لە ڕێگەی جەنابتانەوە لە ڕێگەی مایکی بەڕێزتانەوە ئێمە هیچ سەماعێکمان لەبارین نییە. باوەڕکە من ئەگەر خێرخوازێک کەسێک بێت پێم بڵێ کاکە گیان نەخۆشەکە مەیتە چارەسەری کەم و بێمەوە، یعنی نەخۆشەکە بە مەرجێک نەخۆشەکە خۆی ڕازی بێت بی بە ئەوێ و بی بە چارەسەری کات بۆم بێنێتەوە، هیچ شتێکی ترم ناوێت. ئەمە تەنها چارەسەرە و هیچی تر. ئیتر چەندی ئێسیان تێی ناچی من ناتوانم. مەبلەغەکە زۆرە بەڕاستی، مەبلەغەکە زۆر زۆرە. ئێوە دەستان خۆش بێ، سوپاس بۆ هەموو لایەکتان. دەستان خۆش بێ، سوپاس. بەڵێ ئەمە گوێویستی بوون وتەی باوکی بارینی تەمەن 8 ساڵە کە تووشی نەخۆشیێکی دەگمەن بووە. ئەم نەخۆشیە منداڵە بە بەسیترین جوڵە پێی دەڵێن منداڵی شوشەی، واتە تەنها بە پشمینێکیش تەنها بە بەسیترین جوڵە ئێسکەکانی ئەم منداڵە تێک دەشکێ. بۆیە داوا لە خێرخوازان و داوا لە حکومەت دەکەن کە بێنە سەر خەت تاوەکو لە وڵاتی ئەڵمانیا چارەسەری ئەم منداڵە بکرێت.